بینەڵانی کەناڵی خێزان خۆشەویستانی بەرنامەی شمشاڵ و هەوادارانی بەرنامەی شمشاڵ هونەرمەندی خۆشەویست کاکە ڕەوەند کاکە ڕەوەند گۆران ئەوڕۆ میوانمانە سارا تاقانەی دڵی خەماویم سارا بینایی چاوی دارماییم سارا دڵدارا هەز ناسکەکەم بەتاوان و خەتاوە ناشێتۆ ئەهلی دڵمی بەتاوان و خەتاوە پێم وا خیانەتکاری لە نێو ناخت ڕواوە هەی نەفرەت لە هەردوو چاوم مودەتێک بۆت گریاوە دوێشەو لە خەفەتی تۆ سێپاکەتم چێشاوە ئەی شانازی بە خۆم ناکەم بڵێم کوڕە گۆرانم بەڵام بۆم شانازیە کە ڕۆڵەی کوردستانم فەقەت بە کوردی دەژیم چون کوردی ئاسمانم عاشق بە ئەوروپانیم عاشقی چێ و تەلانێم شیرین ئاشەڕاب تا سەر نێوت بێن شیرین ئاشەڕاب گەر لە کاوت بێ دامەزدێ لێوێم لەسەر لێوت بێ نیگای چاوانێم بۆ نێو چاوت بێ دەست لەسەر سینا و لەسەر سێوت بێ دەست لەسەر سینا و لەسەر سێوت بێ دەست لەسەر سینا و لەسەر سێوت بێ